سڵاوتان لێبێت. لە بەرنامەیەکی نوێی سەراسوێدا سەراسوێگرین لە بەڕێوبەرایەتی گشتی هاتوچۆی پارێزگای سلێمانی. ئەمانەوێ بزانین ئەم بەڕێوبەرە گشتیە کاروبارەکانی چۆن ڕادەپەڕێنێ، هاوڵاتیان و کارمەندەکانی تێبینیان چییە لەسەریان. ئێوە بینەرمان بن و خۆتان بە چاوی خۆتان بیبینن. دەچم بۆ لای عەمید فەرەیدون عومەر ئەحمەد. قوربان گیان باشیت؟ بەخێر بێی کاک گۆران سەرچاو. باشی لە حاڵت بەچۆنی سەحەتت باشی بەخێر بێن قوربان سوپاس. سەرچاو فەرموو. ئەو لە ساڵی 1962 لە سلێمانی لەدایک بووە، دەرچووی کۆلێژی یاسایە. لە 18 شوباتی 2006 لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی دەستبەکار بووە. بەڕێز تاچەند ئامادەی بۆ بەرنامەیەکی تەحقیقی کە ماوەیەکە بەڕێزتان بەڕێوەبەری گشتی یەکێک لە گرنگترین فەرمانگەکان کە بەڕێوەبەرایەتی گشتی هاتوچۆی سلێمانیە. بەخێرهاتن سەرچاومان. من ئەمڕۆ 6 مانگ و دوو سێ ڕۆژە لەم بەڕێوەبەرایەتیە دەوامەکەم. لە 31 ئابی 2009 بەهۆی پەیوەندی بە بزووتنەوەی گۆڕانەوە لە کارەکەی دوور خراوەتەوە. دواتر لە 9 ی ئەیلولی 2018 وەک بەربژێری گۆڕان بۆ بەڕێوبەری گشتی لە هەمان بەڕێوبەرایەتی دەست بەکار بۆتەوە. دەمانەوێت لەم بەرنامەیەدا سەراسوێ گرین لە کار و پرۆژەکانی و مامەڵەی ئەو بەڕێوبەرە گشتیە لەگەڵ فەرمانبەر و ئەو هاوڵاتیانەی سەردانی بەڕێوبەرایەتیەکەی دەکەن. سروشتی کاروباری ڕۆژانەی ئێمە و ئاماژەش بەو ئاسانکاریانە بین کە لە ڕابردووە ئێمە کردوومانە بۆی خزمەتگوزارییەکانی ئەم بەڕێوەبەرایەتییە باشتر لە ڕابردوو پێشکەش بکەن. زۆر باشە کەواتە بەیەکەوە چەند بەشێک بەسەرەکەینەوە بۆی کە لە نزیکەوە هەموو ئەم شتانەش ببینین کە بەڕێز بۆمان باس دەکەیت و چەند بەشێک بەیەکەوە زۆر بەسەرەکەین. باشە بفەرموون کەواتە با دەست پێ بچینە بکەین. ناو بەشەکان و فەرموو. بگەڕێین. فەرموون با من سەربازیانە بێرێکەم لەسەر کەم. زۆر ئاسایە لە کام بەشەوە دەست پێ بکەین؟ لە. ئەچینە بەشی هونەری کە زۆرترین با بڵێین هاوڵاتی سەردانی ئەو بەشە ئەکا. زۆر باشە. سەردانمان ئەکەن بۆ واتە زۆرترین جوڵە لەم بەشەیە. هەم تۆماری ئۆتۆمبیلی لێیە و هەم مۆڵەتی شۆفێریشی لێ لەو بەشەیە. بەڵێ. ئەچین بەش بە بەش ئەو شوێنانە ئەگەڕێین سەردانیان ئەکەین هەتا لە نزیکەوە ئاگاداری سروشتی ئیش و کارەکانمان بن. باشە قوربان ئێرە زۆر زۆر قەرەباڵغە هەموو قەرەباڵخێکە لە ڕاستیە ئێمە بە گشتی ڕۆژان لە ماوەی نێوان کاتژمێر 10 بۆ 12:30 زۆرترین قەرەباڵخیمان هەیە. هاوڵاتیان کە لە سەرەتای بەیانە ئەچن فەحسی ئۆتۆمبیلەکانیان ئەکەن، دواجار لێشاو ڕۆکەنە بەڕێوەبەرایەتی بۆ ئەنجامدانی مامەڵەکانیان. ئەم ڕۆژ کە 12/3 بەسەر کۆمەڵێک پشووە هاتووە کە لەم مانگەیە هەبووە، 5ی ئازار پشوو بووە، 11ی ئازار پشوو بووە، جگە لە ڕۆژانی جومعە و هەینی و شەممان، بۆیە قەرەباڵخێکی زیاتر لە ڕۆژانی ئاسایی هەیە کە کەڵەکە بوون ئیشەکان. باش ئەگەر هەتا لێرەوە ڕۆین بۆ بەشەکانی دیکە. با بچین بۆ نمونە ئەمە لێرە ئەو ئۆتۆمبیلانەی کە دێن بۆ تۆمارکردن لێرە. ئەو ڕسوماتانەی لەسەریانە لێرە ئەیبڕن، ئەوە بانقە چەکی بانقەکانیان لێرە وەرەگرن، پارە تەسلیمەکەن و چەکەکان وەرەگرن. ئەوە بەشی سزاکانمانە، هەر ئۆتۆمبێلێک کە دێتە ئێرە چێک بێ بکرێ بزانرێ هیچ غەرامەیەکی لەسەر یا لەسەری نیە، هەر غەرامەیەکی لەسەر بێت. چەند هاوڵاتیەکە دوێنێ بزانین بفەرموون ڕایان وەربگرن بیان ئەم کاتەوە باش. ئەمە کاک ئەمید فەرەیدون بەڕێوبەری گشتی بەڕێوبەرایەتی هاتوچۆی سلێمانیە. تۆ ڕاچیە لەسەر ئیش و کارەکانیان، لەسەر ئەو کارانەی کە لە بەڕێوبەرایەتی گشتی ڕووی دەمی قسەکانیشی لەو بێت. ڕاو سەرنج و پێشنیار گلەیی گازندە. چی تێ ئەتوانی؟ ئەمڕۆ ڕێم کەوتۆتە ئێرە لە هەشت و نیوە وەساوم تەقریبەن، ئەبینین مەسەلەن سەرەیەکی زۆر زیاتر لە 30 40 کەس وەساوە، یەک کارمەندەیە و کارە با بەڕێوە. جارە بە تایبەتی ئەو ژوورەی کە لەویایە ژووری 38 وابزانم نزیکەی 40 دەقە وەساوین بۆ ئەوە. یعنی مەفروزە وەکو پێشنیار با دوو لە بری کەسێ دوو کەس سێ کەس ئەو کار کا باشترە. ئەو لێرەشە ئەو تقریبا نزیکەی نیو سەعات زیاترە وەساوین. ئەگەر خۆ سەرەکە ببینی و تەسویری کەی ئەزانی لە بریەوەی یەک کەس بێ با دوو کەس بێ با سێ کەس بێ کارەکەش بە ڕێکوپێکی ئەڕوا بەڕێوە. باش کاک فەرید، ئێمە زیاتر بڕۆین وەڵامی ئەم پرسیارانەشمان بۆ وەڵام بدەینەوە. داواکارێک يعني لە ژێر ئیعلام و بەس بیکەنە خصوصی بەجیا عمومی بەجیا. هەر وایە براکەم، هەر وایە. ئەوە بارە، ئەوە تایبەتە، ئەوە کرێیە. ئەوەی هەولێر سەرەوە جیایە، خوارەوە جیایە، ئەوەی سەر ئیشەکان باشە. ئەگەر ئێوەش وای لێ کردوون. نا نا، ئیشەکان ئەزانی چۆنە، ئێمە ئەمڕۆ ڕۆژی دوانزەی مانگە، دوێنێ پشوو بووە، پێنجی ئازار پشوو بووە، هەینی و شەممەکان دەوام نەبووە. وەک ئەزانن لە ڕۆژانی ڕابردووش بانگەشەیەک لە ناو خەڵک بڵاو بووبووە کە کۆمپانیاکان بڵاویان کردووە گوایە ڕسومات زیا ئەکا، خەڵکێکی زۆر چوون ئۆتۆمبێلیان کڕیوە و قەرەباڵخێکی زیاترمان لە ڕۆژانی ئاسایی لەسەرە. ئەگینا بە ژمارەی ئیشەکان ئەو ئیشانەی لەم ڕۆژانەی ڕابردوو لە مانگی یەک و دوو لە مانگی دوانزە ئەنجام دراون دوو قات و سێ قاتی ئەو ئیشانەن کە لە مانگەکانی ڕابردووی ساڵی ڕابردووە ئەنجام دراون. ئەنجا لە مانگەکانی ڕابردووە لە مانگەکانی ڕابردووە. باشە تۆ ڕاو چییە لەسەر ئەدا و کاری ئەم بەڕێوەبەرایەتیە؟ ئەوە دەستخۆشی لە هەموویان ئەکەین، لەبەرئەوە هەموویان بە جوانی ئیش دەکەن، خەڵک بەڕێکەن، عەزابی خەڵک ئیشەکان زۆر زەمین. بەس یەک داواکاریەکمە، داواکاری جیا جیا بکرێتەوە، خصوصی بە جیا، عمومی بە جیا، تەکسی بە جیا، ئەمانە کە جیا بێت ئەم قەڵەباڵیە نەبێت. خۆی جیاکراونەتەوە، ئەمە بەستی ئەوەیە هەر یەکی لە نهۆمێکا بێ. ئیشی تەکسی بە جیا نهۆمێکی پێویست نییە، یعنی نهۆمێکی پێویست نییە. ئیشی ئێمە تۆماری یەکەم جارمان جیا کردوتەوە، لە ڕۆژانی داهاتوو ئەیبەینە دەرەوەی ئەم بینە، لە حەوشەی دەرەوە جیامان کردوتەوە کە زۆرترین قەرەباڵخی لەسەرە. ئەم ئەو قەرەباڵخێ بەم شێوەیە نامێنێ. وەک ئاماژەشم پیا زیاتر پەیوەندی بەم ڕۆژە پشوانەی ڕابردوو ئەو دیعایانەشەوە و پروپاگەندانەی کە یان ڕسومات زیاکە. کاک ئەمید فەرەیدون، بەشێکی زۆری گلەیەکان ئەوەیە کە قەرەباڵغێکی زۆر هەیە و کارمەندی کەمتان هەیە. ئایا هەر بە فعلی ئەم بەڕێوەبەرایەتیە کارمەندی کەمی هەیە؟ لە ڕاستیا کارمەندمان کەم نییە، ئەو ئیشانەی کە لەم بەڕێوەبەرایەتیە هەیە بەم ژمارە ئەفسەر و کارمەندە ئەچن بەڕێوە و من بەپێی ئامارە دەمێ ڕۆژانە لەم بەڕێوەبەرایەتیە بەس لەم بەشی هونەریە. بەشی هونەری چییەکە؟ ئۆتۆمبیل بۆ یەکەم جار تۆمارەکە، ئەو ئۆتۆمبیلانەی تازەن یەکەم جار تۆمارەکرێن، ئەو ئۆتۆمبیلانەی کڕین و فرۆشتنیان لەسەر کراوە خاوەندارێتیان ئەگوازرێتەوە بۆ سەر کڕیاری نوێ، ساڵانەی ئۆتۆمبیلەکان نوێ کرێتەوە، هەر ئۆتۆمبیلانەی گواستنەوەیان بۆ کرێ لە پارێزگای بۆ پارێزگایەکی تر یان ئاڵوگۆڕی ژمارەکان و چەندین ئیشی جۆراوجۆری تر. هەموو ڕۆژێ لە نێوان 1000 بۆ 1200 بۆ 1500 مامەڵەی لەم جۆرە لەم بەشەیە تەواوەکرێ. جا تۆ بینەرە بەرچاوی خۆت 1500 مامەڵە دابەشکە بەسەر 4-5 سەعاتی کارکردنە، 5 سەعاتی کارکردنمان هەیە، یعنی ئەگەر دابەشی کەیتەوە بەسەر کاتەکان هەر 15 چرکە و مامەڵەیەک تەواو بێ. یعنی هیچ مامەڵەیەک لەمەی ئێستای بینی ناکەوێتەوە ڕۆژی ئەوەی کە زیاتر جەنجاڵەکەی دروست کردووە هەستەکەم وە بێ کە زۆرترین بەش لەناو هۆڵێکی گەورەیان کۆکراوەتەوە، ئەمە زیاتر جەنجاڵەکەی دروست کردووە. ڕاستە، ڕاست. باشە ئێستا لێرەوە بچینە چ بەشێک؟ ئەتوانن ئەمانە بەشی سزاکانن وەکو پێم بۆم باس کردی، ئەوانەی کە غەرامەی بچینە ناو فەرموون با بچینە ناو، بۆی کە ڕای کارمەندەکانیش وەرگرین. دیارە زۆر زۆر قەرەباڵغە، نامانەوێ من زۆر کاتی کارمەندەکان بگرین. چۆنە؟ باشە. ئەمە بەشی سزاکانن، ئەمە هەموو خەریکی وەرگرتنی ئەو سزایانەن کە لەسەر. ئۆتۆمبیلەکان هەیە. ئەبینن هەمووان خەریکی کارکردنن لەسەر ئیشەکانی خۆیانن. ئەوە لە یەک کاتا چوار پەنجەرە ئیشەکە چێکی غەراما دەکا ئەوە لەوێ پارەکان تەسلیمەکەن لێرە بۆی چێکی بۆکە ئۆتۆمبیلەکەی چ غەرامەیەکی لەسەر بێ ئەیداتێ لیستێکی بۆ کاوە چێنێ پارەکان هەمووی چێکی غەراما دەکەن. وەریگرن ئەوانەی سەر لەسەر ئیشەکان. کاتتان باش. کاک ئەمید فەریدون کە بەڕێوەری گشتی ئەم بەڕێوبەرایەتیە ڕاتان چیە لەسەر کارەکانی لەسەر ئەدای بەڕێوبردنی بەڕێوبەرایەتەکە ئەتوانن ڕاشکاوانە ڕای خۆتان لە بەردەمی من بۆ پرسیاری لێکەی. کابرای بەڕێوبەرێکی شارەزا لێهاتووە لە ئیشەکانیان وەختی خۆی هەر بەڕێوبەریشمان بووە جەنابی کاک فەرەیدون. کاک فەریدون ئێستا دوور کەوتۆتەوە بۆ ئەوەی کە تۆ ئازادانە بتوانی ڕای خۆ بڵێ چی ڕەخنە و تێبینی و سەرنجێک هەیە لەسەری؟ نا ئیشەکانی زۆر جوان و بەدڵمە زۆر ڕێک و پێکە دەرهاتووە لە ئیشەکانیە دەرهاتووە یعنی بەحەقەت یعنی قەرەباڵغی نێشو بەڵێ ئێستا تۆزە قەرەباڵغەیە تۆزیکە لە دەوری سەعات نیو سەعاتیش ئەو قەرەباڵغەش نامێنێ. ئەم ڕۆژەکەم قەرەباڵغە لێرە هەیە وەکو کارمەندێک گەر بۆمان ڕوون کەیتەوە. کەم هەیە بەڵێ ئێستا هەیە بەس جاران کەمترە بێت ئێستا ئەمڕۆ وا قەرەباڵغە. قوربان گیان ڕای کارمەندەکان خۆیان بڵێن باشە تا ئێستا باشە. ڕای کارمەندەکان گرنگ نییە من لێرە خۆم لێرەم ڕایان وەرگرن بڵێ باشە ڕەنگە وای ئێوە وای لێک بەنەوە لە بەرچوی منە ڕایان وایە بەڵام گرنگ بەلای منەوە زیاتر ڕای هاوڵاتیانە ئەو کەسانەی کە ئیش و کارەکانیان لە بەڕێوەبەرایەتی ئێمەیە ڕایان وەرگرن. بەڵێ. بۆیە مانای ڕای کارمەندەکان زۆری لەبەرەوەی ئەوان ڕۆژانە زۆرترین بەریەکەوتنیان هەیە. لێرەش ئەو غەرامانەی کە لەسەر هاوڵاتیانە لەسەر ئۆتۆمبێلەکانە لەلایەن ئەم کارمەندانەوە پارەکانیان لێ وەرەگیرا. کارمەندی بەشی ژمێریاری لێرە لێرە پرسیاری ئەوە بکەم بەشێکی زۆری شوفێران باسی ئەوە کەن کە پارەیەکی زۆریان لێ وەرەگیرێ بۆ ڕێگاوبان و ژینگە و ئەمانە. بەڵێ. ئایا ئەو پارەیە تەسلیمی باڵین وەزارەتی ڕێگاوبان یاخود بەڕێوەبەرایەتیەکانی ڕێگاوبان ئەکرێتەوە بۆ چاکردنی ڕێگاوبانەکان یاخود تەسلیمی خەزێنەی دەوڵەت ئەکرێتەوە؟ لە ڕابردووە پارەی ڕێگاوبان هەر وەکو هەموو پارەی ڕسومات و غەراماتی تر بوو بە داهات بۆ دارایی گشتی و بەشێکی کەمیشی بۆ وەزارەتی ناوخۆ. وەک ئەزانن لە ڕابردووە ڕێژەکە تا ئێستا شەروایە 83% ئەو داهاتەی لە ڕسومات و غەرامات وەرەگیرێ بۆ وەزارەتی داراییە، 17%ی بۆ وەزارەتی ناوخۆیە، پێشتریش 5%ی لێ جیاگرێتەوە بۆ پشتیوانیکردنی سندوقی شێرپەنجە ئەدرێ بە خەستەخانەی هیوا. بەڵام ساڵی ڕابردوو لە مانگی 12 سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بڕیارێکی دەرکردووە کە لەمەو دوا ئەو ڕسوماتەی لە ڕێگاوبان وەرەگیرێ بکرێتە سندوقێکەوە بەکاربهێنرێتەوە بۆ ڕێگاوبان. ئەو پارەیە ئەدرێ بە وەزارەتی شارەوانی و وەزارەتی ئاوەدانکردنەوە ڕێگاوبان. باشە داهاتی ئەم بەڕێوەبەرایەتیە تان ساعت چەندی بۆ بەڕێوەبەرایەتیەکە خۆی بەکاربێنەوە؟ بەپێی یاساکە 17%ی ئەو داهاتە لە ژێر سەرپەرشتی وەزارەتە. ئەوترێ ئەو شوفێرانەی کە هێماکانی هاتوچۆ لە ڕووداوەکان ئاشێوێنن ئەو پارەی کە لێیان وەرەگیرێت زۆر زیاترە لە نرخی هێماکان. نا ئەوە بەپێی دەرخستەیە کاتی خۆی کە ئەو پرۆژەیە دروست کراوە ئەو هێمایە هات دانراوە چەندی پێدراوە چەند کەوتووە لەسەر بەڕێوەبەرایەتی هاتوچۆ بۆ نمونە کۆمپانیایکی دیاریکراو ئەو پرۆژەی جێبەجێ کردووە بە چەند جێبەجێ کردووە چەند کەوتووە لەسەر خۆمان هەمان ئەو نرخە دانرێتەوە لە کاتی پێبژاردنە نە کەم نە زیاد نە پارەی ئەخرێتە سەر نە کارپارەش نە بە کەمتریش دانرێت لەسەر حکوومەت چەند کەوتووە هەمان ئەو بڕە دانرێتەوە بە بە پێبژاردن. سەبارەت بەو بەشە VIP کە لە بەڕێوەبەرایەتی گشتی هاتووی پارێزگای هەولێر کراوەتەوە لێرە هیچ پلانێکی لەو شێوەیە هەیە؟ نەخێر نیمانە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی هەولێریش وازیان لەو بەشە هێنا ئێمە کار بۆ واکەین لە ڕاستیا سەرجەم ئیش و کارەکان بۆ خەڵک ئاسان بکەین نەک بەشێک جیا بکەینەوە VIP بۆ کۆمەڵی خەڵک کە پارەیان هەبوو بتوانن ئیشەکانیان ئاسان بێ و باقی خەڵکەکەی کەش بتوانێت بچێت چاوەڕوانی بکە. بە تێکڕایی ئیشەکان ئاسانتر بوون لە جاران ینی لە قەرەباڵخێکە مەڕوانن ئەو قەرەباڵخی ئێوەی بینن سەعات یەک هەمووی چۆتە دەرەوە تەواو بوو. هەموو ئیش و کارەکەی بۆ تەواو بوو. باشە بەڕێز ئەتوانی بێیتە ئێرە زێد نەبێ. ئەمە بەڕێوەبەری گشتی هاتوچۆی پارێزگای سلێمانییە، بەڕێزتان کە ئەمڕۆ هاتوون بۆ ئەم فەرمانگەیە ئیش و کاری خۆتان بەڕێ بکەن، ڕا و تێبینیتان چییە لەسەر بەڕێوەبردن و ئەدا و کارکردنی فەرمانبەرەکان؟ ئیشەکانیان زۆر زۆر جوان و ڕێکوپێکە و دەستخۆشیان لێگەین، بەڵام ئیزدیحامەکەشەوەی بەهۆی دەوامەوە نەبووە دوێنێ، ئیتر ئەمانی شەر زەختیان لەسەرە بێ و پارێزگاش گەورەیە ئیتر بەس ئیشەکانیان باشە ڕاو دەستیان خۆش. تۆ وەکو شوفێرێک ئەوەنەی کە ڕێکەوتۆتە ئەم بەڕێوەبەرایەتیە هیچ سەرنجە تێبینیەکە نییە؟ وەڵی سەرنج و تێبینی چییە یعنی ئەمان ئیشەکانە بۆ بەڕێگەن کە ئیشەکانیشیان بەڕێگەر هیچ سەرنج و تێبینێکی تیا نابێت ترەوە یعنی کێشە و بۆ دروست ناکەن. باشە بەڕێزتان ئەگەر پێم بڵێن سەرنج و تێبینیتان چییە لەسەر ئەدا و کارکردنی ئەم بەڕێوەبەرایەتیە؟ کاک عەمید فەرەیدون کە بەڕێوەبەرایەتی گشتی ئێرەیە ڕاستەوخۆ وەڵامت ئەیاتەوە. بەڵێ کاک فەرەیدون تازە هاتووە پێ خۆشحاڵین بەڵام ئیزدحامە و ئیشەکانیش بە جوانی بە تەواوی ناڕوا زۆر ئیزدحامە. چۆن بە جوانی ناڕوا؟ لەبەرئەوەی ئێستا عەرەب سەیارەی بەناوە بێ عەرەب سەیارەی بەناوە بێ وەکو جاران نییە عەرەب زۆر بە لێشاو هاتن سەیارەکان بەناوی خۆیان ئەکەن ئینجا ئیزدحامەکە بەهۆی ئەوەیە ئەوانیش دەیانەوێت تاخیرە من بگەڕێنەوە بۆی ئیشەکانیان بە زووتر کاتەوە بێ وەکو ئێمە نێمە دەتوانین بە دوو ڕۆژ بە سێ ڕۆژ ژمارەیە بەستین بەڵام ئەوان دەیانەوێت بە ڕۆژێک بەستن ئیزدحامە بە حەقەت ئیزدحامەکە ئیشەکانیش بە جوانی ناڕوا بە واقعی. قوربان ئەم هاوڵاتیە باسی ئەوە کە بەشێکی زۆری ئەو ئیزدحامە ئەوەیە کە بەشێکی زۆری هاوڵاتیانی بەغدا و یاخود خواری بەغدا هاتوون لێرە ئۆتۆمبێلەکە چونکە هەرزانتر ئەکەوێت بەیانێ بە زووی مامەڵەکانیان ڕاستە ئەوە ڕاستە ڕاستە ئێمە ڕۆژانە ڕۆژی وا بووە سەروی 350 بۆ 400 ئۆتۆمبیلی نوێ تۆمار کراوە یعنی لانی کەم بە تێکڕایی کەمتر لە 250 ئۆتۆمبیل تۆمار ناکرێت لەو ڕێژەیە سەروی لە سەتا شەستی لە سەتا شەست لانی کەمی هی دەرەوەی هەرێمە یعنی لە پارێزگاکانی تری عێراقەوە دێن لێرە ئۆتۆمبیل تەجیلەکەن ئەگەر بشی بینی زۆربەیان نەبینی هاوڵاتی دەرەوەی تیا یا وەکیلی هاوڵاتیانی دەرەوەی هەرێمن. باشە ئەو بەڕێوەبەرایەتیە بە شێوەیەکی گشتی داهاتی ساڵانەی چەنە لە غرامەی هاتوچۆ؟ ئێمە ساڵی ڕابردوو لە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسیە داهاتی ساڵی ڕابردوومان ڕاگەیان کە 114 ملیار و 450 ملیۆن دینار نزیکەی بە شێوەیەکی گشتی ساڵانە لەم ڕەنکەیە لەم ئاستەیە داهاتی ساڵانی ڕابردوو کەمتر بووە بەڵام بەهۆی زیاتر تۆمارکردنی ئۆتۆمبیل و بەهۆی زیاتر ڕێکخستنی ئیش و کارەکان بەوەی کە لێپرسینەوە لە سەرپێچیەکان زیاتر هەیە چونکە خۆتان ئەزان تا سەرپێچی زۆر بێ ڕووداو زۆرە بێ ئێمە ناچارین لە سەرپێچیەکان بپێچینەوە وەکو لە هەڵمەتێکی وشیاریشا ڕامانگەیان ئێمە ئامانجمان سزادانی شۆفێران نییە ئامانجمان پاراستنی سەلامەتی گیانی هاوڵاتیانە لەبەر ئەوە کە لێپرسینەوەکەین مەبەستمان کۆکردنەوەی داهات نییە بۆ حکوومەت. داوا لە هاوڵاتی و لە شۆفێرەکەین پابەند بێ بە یاسا و ڕێنمایەکانی هاتوچۆ و یەک دیناریش غەرامە نەیا بە حکومەت. زۆر باش کاتە با بەردەوام بین. لێرەوە بێ پرسیاری ئەوە بکەم ئێستا مشتومڕێکی زۆر هەیە لەسەر ئەو بابەتەی کە ئەوانەی کە لە وەزارەتی ناوخۆ یاخود پێشمەرگە یاخود ئاسایش داوامەکەن ناتوانن تەکسی بەکاربێنن. ئەم بڕیارە بە شێوەیەکی گشتی ئەگەر ڕوونی بکەینەوە چۆن چۆنیە؟ ئەو بڕیارە بۆ ئەوە دەرچووە کە کاری بەکارهێنانی تەکسی ڕێک بخرێتەوە. خۆتان زانن هەر بەسەر جادەکان ئاڕۆی ژمارەیەکی ئێجگار زۆر ئۆتۆمبیلی تەکسی لەسەر جادەکان هەیە. ئەو ژمارەیە زۆر ناتەبیعیە ناسروشتیە بۆ نمونە لە هەرێمی کوردستانە زیاتر لە 80 هەزار ئۆتۆمبیلی تەکسی هەیە. باشە چیان ئەوانەی کە ئەو کارمەندانەی لە وەزارەتی ناوخۆ یان دەتوانن تەکسی بەکار لە وەزارەتی ناوخۆ و وەزارەتی پێشمەرگە و دامودەزگا ئەمنیەکان هیچ کارمەندێک بۆی نییە ئۆتۆمبیلی تەکسی بەکاربێنێ بە هیچ شێوەیەک هیچ کەس هیچ کەس بۆی نییە. تەنها ئەو فەرمانبەرانەی کە موچەخۆری حکومین و موچەکە پلەی موچەکانیان پلەی شەش و پلەی حەوت و هەشت و نەو دەیە تەنها ئەوانە ئەتوانن بە ڕەزامەندی فەرمانگەکانیان ئۆتۆمبیلی تەکسی بەکاربێنن ئیتر سەرجەم موچەخۆرانی وەزارەتەکانی تریش نەک وەزارەت وەزارەتی ناوخۆ هەمووی وەزارەتەکە وەزارەتی پێشمەرگە هەمووی لە هەر پلەیەکا بێ بۆی نییە. سەرجەم فەرمانبەرانی دامودەزگاکانی تری حکوومەتیش جگە لەو چوار پلەیە هیچیان بۆیان نییە شۆفێری تەکسی بکەن. زۆر باشە ئێمە با هاوڵاتیانی زیاتریش ببینین و حەزەکەی بەڕێزیش نزیک بێ لێمانەوە. ئەم کاتەتان باش. ئەمە کاک ئەمید فەریدون بەڕێوبەری گشتی ئەم بەڕێوبەرایەتیەیە. ڕاو تێبینیتان چییە لەسەر ئەدا و کارکردنی کارمەندەکان یاخود بەڕێکردنی مامەڵەکانتان؟ بەڵێ وەڵا دەستخۆشیان لێکەم بەڕاستی ماندووە بن چونکە ئەم بەڕێوەبەرایەتی بە شێوازێکی گشتی قەڵەواڵخە ئەمانە هیلاک و ماندووە بن و بە شێوەیەکی جوانیش بەشەکان دابەش کراوە بۆیە ئێمەیش لە ڕێگەی ئەوەی کە مۆزەفیان داناوە کە چۆن ئەو سەرانە بژیرێ و ئێمە دەستخۆشیان لەکە بەڕاستی ماندووە بن. دەستخۆش سپاس بۆ تۆش. ئەمەوێ هاوڵاتی زیاتر بدوین و زۆرترین ڕا کۆ بکەینەوە لەسەرتان. ڕا چییە لەسەر ئەم بەڕێوبەرایەتیە؟ کاک عەمید فەرەیدون ڕاستەوخۆ وەڵامت ئەیاتەوە گەر هەر تێبینیەک شتێک هەبێ. پێ خۆشحاڵم بە جەنابت. ڕاستی زۆربەی سیارەکانی کەرکوک و بەغا و ئەو بەر زۆربەی سلەیمانیە زۆر قەڵەباڵغە بۆ ئەم دارەیە ناینە بیکەنە دوو بەش یان لە چەمچەماڵی میشە لە چەمچەماڵ تەواو بێتن ئێمە ئێستا خەڵک کەرکوکم لە سەعات پێنجی بەیانی لە ماڵ دەرچوون. من پرسیارێ لە جەنابت دەکەم هۆکار چییە تۆ خەڵت خەڵکی کەرکوکی لە کەرکوک ئۆتۆمبیل تۆمارکردن هەیە بەس هاتووی لە سلێمانی تۆمارەکەی کەواتە نانا کەواتە لە بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی ئاسانتر ئیشەکە دەڕوا بۆ هاتووی کوێرە حەزەکەی ڕەقەمی سلێمانی تێبێ وانە پێت خۆشە پێت خۆشە بەڵام ئێستا سەرنجی بەشی هین بن بەشی تۆماری یەکەم جار بن لە 60 بۆ هەفتای ئەوانەی هاتوون و تۆمبێل تەجیلەکەن هی دەرەوەی هەرێمە هی دەرەوەی هەرێمە هەموویان تۆ بە لێشاو ڕووەکاتە ئێرە. زۆربەی لەلایەن کەرکوکەوە هاتووتەوە. لە کەرکوک و لە بەغا و لە جنوب و لە هەموو پارێزگاکانی تری عێراقەوە. ئێستا چەمچەماڵ عاید کوردستانیە، عاید سلێمانیە، ئەم بەریە، بۆ یانی ئەم شتە ئەم شتە لە چەمچەماڵ تەواو نەبێ بۆ ئیلا بێتە ئێرە؟ ئەوە ناکرێ ئەم ئیشانەی بەڕێوەبەرایەتی هونەری زۆر ورد بکرێتەوە لە هەموو جێگەکان هەبێ، بەڵام ئێمە وەک وەزارەتی ناوخۆ بەرنامەمان هەیە لە هەموو بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆی پارێزگاکانی هەرێم بەشی هونەری لە نوێکردنەوەی ساڵانە و لە تەحویل گواستنەوەی خاوەندارەتی ئەم دوو ئیشە لە شار و شارۆچکەکانی تری سەر بە پارێزگاکان بکرێتەوە بۆ نمونە لە مانگەکانی داهاتووە لە سنووری پارێزگای سلێمانی لە گەرمیانیش و لە ڕاپەڕینیش نوێکردنەوە و گواستنەوەی خاوەندارێتی ئەبێت. لە هەولێر بە هەمان شێوە لە دوو شارۆچکەی تر ئەبێ، لە دهۆک بە هەمان شێوە لە ئاکرێ و لە زاخۆ ئەبێ، بە هەمان سیستەم لە مانگەکانی داهاتوو ئەو بەرنامە و پلانە هەیە. وەڵامەکەی وەرگرتووە بابێ. دەستت خۆش بێ. سپاس. کەواتە با بەردەوام بین. ئەگەر تۆ بیتە ئێرە وەکو گەنجێک پێم بڵێ ڕا چییە لەسەر ئەدا و کارکردنی کارمەندەکان یان بەڕێوبەرایەتیە کاک عەمید فەرەیدون کە بەڕێوبەری گشتی ئەم بەڕێوبەرایەتیە. دەستخۆشی لە بەڕێز کاک عەمید فەرەیدون و هەموو کارمەندانەکەین دەستخۆشی لە ئێوەش ئەکەین سێ ڕۆژە من مەحاولە ئەکەم هێشتا ڕەقەمم بۆ دەرنەکراوە بەڵام خەتاکە لەوانیشا نیە خەتا لە خۆمە. بۆچی سێ ڕۆژە هیچ ئۆتۆمبێلێک نییە هەتا سەعات دوانزە بگاتە ئێرە و تەواو نەبێت؟ خەتا لە ئێوە نیە من پێم. خەتا لە خۆمە. خەتا لە خۆمە. بۆ چی بوو خەتاکەت؟ هاتمە بەر ڕادەکە جامی پێشەوە شکابوو. لە سلێمانی ئێوە هەر حەق نییە باسی ئەوکەی بڵێی من سێ ڕۆژە خەریکم چونکە ئیشەکە لە کاروبارەکانی ئەم بەڕێوەبەرایەتیە باشە. خۆم باسێکم باس خەتاکانی خۆمان با بکەین جارێ. هاتم جامی پێشەوە شکا بوو وتیان بڕۆ بیگۆڕە لێرە گران بوو 110 هەزار خۆ من لە کەرکوک هاتمە لە کەرکوک بە 600 هەزار گۆڕیمە دوێنێ هاتمەوە حەرام ئەگەر زانی بێتم عوتڵەیە ئەویش هەر خەتای خۆم بوو ئەمڕۆ هاتمەوە خەریکە تەواو. یاری عوتڵەکەشت لەسەر ما حساب کردووە کە ئەڵێی سێ ڕۆژە. گەڕامەوە خستمە سەر خۆم دەست خۆش. ئەزا بە شێوەیەکی گشتی لە کاروبارەکانیان ڕازی. لەشیان ساغ بێت زۆر بە جوانی بەڕێیان دەچێ و دەشێ لەش ساغ بێت. کاک فەرەیدون با بچینە بەشی ژمێریاری. ئەتوانی لەو ڕیزانە بپرسی ئەمانە وەستاون بۆ بڕینی پسولەی بانق. ئێوە پێمان بڵێن ڕا و سەرنجتان چییە لەسەر ئەدا و کارکردنی کارمەندەکانی ئەم بەڕێوەبەرایەتیە؟ کاک عەمید فەرەیدونتان پێ ناسێنم کە ئەم بەڕێوبەری گشتی ئەم فەرمانگەیە. کاک عەمید فەرەیدون خۆم لە دەمێکەوە ئیناسم، پیاوێکی زۆر ئیشکەرە، پیاوێکی دڵسۆزە بێ هیچ جیاوازیەک. ئەم دایارە دوو پیاوی بەخۆی بین و یەکیان کاک فەرەیدون ئەویشیان کاک نەریمانی ڕەحمەتی. ئیشکەرە و زۆر بە دڵمانە و ئیشەکان زۆر باشێ چێ بەڕێوە سێم پیاو لێرێ. باشە لەسەر با بڵێین بەڕێکردنی مامەڵەکانتان لەلایەن کارمەندەکانەوە بە شێوەیەکی گشتی هیچ تێبینی و سەرنجێکتان نییە؟ نا هەمی کۆمپیوتەریە بەحس سەرەیە و هیچ فەرق و تەوافقێک نیوان. ڕای من ئەوەیە بەعزێ ژووری تیایە بە نموونە 37 و 38 لەگەڵ 52 ئێستا کە ئێمە لێرە وەساوین هەوڵ بەن کە جەنابیشیان فەرموویان کارمەندی تر زیاکەن شعبەی تر هەبێت بۆی کە ئەو خەڵکەم قەرەباڵخێ نەبێ بەڕاستی ئێستا خەریک بوو دوو جار شەڕ لێرا دروست بێ. بێگومان بەڕێزیشیان باسی ئەوەی کرد کە داوایان کردووە بانکێکی تایبەت. بوو کە باسی بەشکم لە باتی ئەو ستافە ستافێکی تریش بێت شعبەی تر زیاکات سپاستان ئەکەین. کاک ئەمید فەریدون بە شێوەیەکی گشتی ڕەخنەکان هەمووی لەسەر کەمی کارمەندە و پێم وایە زیاتر ئەم بەشەش load ی لەسەرە. ئەم بەشە وەکو باسم کرد ئەمە پەیوەندی بە بانقەکەوە هەیە بانق من دەسەڵاتم نییە بەسەریانە مۆزەفی من نین مۆزەفی من نین مۆزەفی وەزارەتی دارایین مۆزەفی بانقن ستافێکن هاتوونەتە ئێرە ئێمە چەند جار داوامان کردووە ستافەکەیان زیاکەن کتابم کردووە داوام کردووە بانقێک بێتە ئێرە بانقێک بێتە ئێرە لە جیاتیەوەی ستافێکی بانقێک بێت بانقێک بێتە ئێرە بەڵام ئێمە بۆ قەرەبووکردنەوەی ئەوە ناهێڵین ئەمانە هیچی بمێنێتەوە بۆ بەیانی لە دوای سەعات دوانزە کە ئەمان دەست لە ئیش هەڵەگرن 12:30 کە کارمەندەکانی بانق ئیتر دەوامیان تەواو بێت ئێمە بە وەسڵی محاسبە پارەکانیان لێ وەرەگرین. ئەمە بەشی هۆبەی مۆڵەتە، هۆبەی مۆڵەتە لە بەشی هونەری. ڕۆژانە ئەو هاوڵاتیانەی بۆ دەرکردنی مۆڵەتی شۆفێری دێن یا بۆ نوێکردنەوەی مۆڵەتەکانیان دێن یا بۆ دەرکردنەوەی مۆڵەتی ونبوو یان تێکچوو دێن سەردانی ئەم بەشاکەن و تاقیکردنەوەکانی تیۆری هۆڵێکمان هەیە لە هۆڵەکە تاقیکردنەوەی تیاکرێ ڕۆژانە حەزەکەم تۆماری بچن سەردانی و هینەش بکەن ئەو هۆڵەش بکەن. بەشی مۆڵەت دەتوانم بڵێم یان بۆ بەشاتێکی گشتی مۆڵەتی شوفێری زۆرترین داواکاری تیا ڕووبەڕووتان ئەبێتەوە هەم لە ڕووی ئەوەی کە بە خێرایی مۆڵەتەکانیان تەواو بکرێت بۆیان دەربکرێت و هەمیش کێشەمان نییە load ێکی ئەوتۆمان لەسەر نییە ینی پیا ڕاگەین وەک جاران نییە با بڵین لە ساڵانی ڕابردوو کەسی وا بۆ بە درێژایی ساڵێک چاوەڕێی کردووە تا مۆڵەتەکەی سەرەی هاتووە بۆ ئیمتیحان یا چەند مانگێک چاوەڕێی کردووە ئێستا لە ماوەی یەک دوو مانگا و کەسێک کە ئەگەر خۆی ئامادە بێ خۆی زوو فێر بکە ئەوەش مقدم شیلانە بە لێپرسراوی هۆبەی مۆڵەتە. کاک ئەمیر فەرەیدون ئەیەوێت چی ڕاو تێبینێک سەرنجێک هەتانە لەسەر بەڕێوبەرایەتیەکە و ئەو ماوەی کە بەڕێزیان لێرە کارەکە ڕاستەوخۆ توانی بیڵێیت و هیچ سزایەکیشی تیا نییە. سروشتی بەرنامەکە وایە بێ جەنابیان لێرە ئامادە بێ بۆ ئەوەی کە ڕاستەوخۆ بتوانێت وەڵامتان بات. بەڵێ بەخێر بێن. تەبعەن بە ڕاشکاوانەوە تێک کاک فەرەیدون هاتووە گۆڕانکاری زۆر هاتووە بەسەر ئیش و کارەکانەوە. باشیان خراپ؟ بە باشی بە باشی هاتووە. زۆربەی مامەڵەکان ئێستا لە بەڕێوەبەرایەتی هاتوچۆ هاوڵاتیان ئەوەی سەردانی ئێراکە لە ماوەی ئەو ڕۆژە هەر مامەڵەکەی وەرەگرێتەوانە ئێستا بۆ نمونە لە لای ئێمە ئەو کەسێک کە سەردانی ئێمە ئەکا مۆڵەت دەرەهێنێ یا تازەیە کاتەوە بەسەر چووە و نەقل و ئەوە لە ماوەی سێ چارەکە معاملەکەی تەواو بێت و مۆڵەتەکەی وەرەگرێ و ئەڕواتەوە. یعنی زۆر جار لەم بەشە بەشی مۆڵەت بەتایبەتی واستە و داواکاری نایاسایی تووشە بێت تا چەند ئەمە ڕوویاوە بەتایبەتی لەو شەش مانگە کە کاک ئەمید فەریدون خۆی ئەو داواکاریە هەر هەیە ئێمە بڵێین کەس نییە تەکلیف کات و کەس نییە داوای واستە بکە واستە هەرەکرێ بەس بە حکومی ئەوەی ئێستا ئیشەکان سەری ئەڕوات کەس پەنا نابا بۆ ئەوەی بێت بۆ چارەکێک تەکلیف کات بڵێ وەڵا تۆزی بۆم پێشخە لەبەرەوە ئێمە هەوڵمان ناوە لە کەمترین ماوەیە ئیشەکانی بۆ بەجێ بەجێکەین تر خەڵکیش هانا بۆ ئەوە نابە کە بزانە ئیشەکانی ئەڕوات پێویستی بەوە نییە تەکلیف کە. جێبەجێکردنی کارەکان بە خێرای تا چەند ئەبێتە هۆی کەمکردنەوەی ئەم ڕۆتیناتەی کە لە دایرەکاندا هەیە؟ زۆر زۆر ئەوە من ئەو قسەی مقەدەم شیلانەوەی بەبیر هێنامەوە سەرەتای هاتنم بۆم بەڕێوەبەرایەتیە ڕۆژانە ئەگەر بڵێم سەوی 50 تەکلیفم بە تەلەفۆن و بە نامە و بە هاتن و ئەوانە لەسەر بووێ بۆی ئیشی فڵان کەس ئەو ڕۆژە زوو تەواو بێ نەکەوێتەوە بەیانی یان جاری وا بۆ کەوتۆتەوە چەند ڕۆژێک دوایی تر پیانەتەوەرەوە ئێستا ڕۆژانە کەس تەکلیفی وا ناکات بۆ چکە ئیشەکان تەواو بێ ینی چەند قەرەباڵخیش بێ چەنە ئەبینی لە دەرەوە قەرەباڵخە و ژمارە زۆرە بەڵام دواجار تا کۆتایی دەوام تاکە تاکەیەک ئەگەر کێشەی تیا بێت کارەکانیان ژن هەمووی تەواو بێ. سڵاوتان لێبێ ئاقی شەهلا باشی چۆنیت نەسیای ئاقی شەهلا بەڕێوەبەری با بڵێین بەشی داواکانە. بەشی داواکان یەکێکە لە بەشە گرنگەکانی ئەم بەڕێوەبەرایەتییە، هەموو ئەو ئۆتۆمبێل. ئافرەت پشکی شێری هەیە لەم بەڕێوەبەرایەتییە. ئافرەت لێرە ڕۆڵی کاریگەری هەیە و ئەفسەرەکانمان ئەوانەی ئافرەتن لێرە لە ئەفسەرە هەرە چالاکەکانی بەڕێوەبەرایەتین. باشە خاتوو شار ئەگەر ئەزیەت نەبێ تۆزێ لێمان نزیک بیتەوە ئەمانەوێ بە ڕاشکاوی پێمان بڵێی ڕاو سەرنج و تێبینی و چییە لەسەر ئەدا و کارکردنی کاک ئەمید فەرەیدون لەو ماوەی شەش مانگەیە کە. لێرە بەڕێوبەری گشتی. سەرەتا بەخێراتنتان دەکەین دەستان خۆش بێ. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی سەرجەم ئەفسەران و کارمەندان بەڕاستی یعنی وەکو ئادای بەڕێوبەر زۆر بەرزە نرخێنین و زۆر زۆر کارەکانی باشن. توانیومانە کەوا سوودێکی زۆر لە بەڕێوبەر ببینین هەم لە ڕووی کارەکانەوە هەم لە ڕووی پشتگیریکردن وەکو سەرجەم ئەفسەران و کارمەندەکان. دیارە بەڕێوەبەرایەتی هاتوچۆ سلێمانی یەکێکە لەو بەڕێوەبەرایەتیانەی کە زۆر پێویستی بە چالاکی هەیە زۆر پێویستی بە بەرەوچوون و پێشکەوتن هەیە لە ڕووی کارەکانەوە لەبەر ئەوەی ئێمە دائیمەن شەقامەکان پێویستی بەوەی کە شۆفێرانی باش و کاری باشی لەسەر پیادە بکرێ بۆ ئەوەی گیان لەدەستان کەم بێتەوە دیار ئەم بەرنمەیە ئێمە بەڕێوبەر عەمید فەرەیدون یەکێکە لەو بەڕێوبەرە چالاکانەی کە هەموو کاتێ پێشبینی کاری تازە ئەکا هەموو کاتێ کاری پێشکەوتوتر و باشتر و باشتر ئەکات بۆ ئەوەی کە بتوانێت بەرەو پێشەوە بڕۆن دیارە لە ماوەی ئەم شەش مانگەیە بەڕێز کاک فەرەیدون چەندین بەرنامەی جیاوازی ئەنجام داوە یەکێ لەوانە گۆڕینی ئاراستەکان بوو کە بەڕاستی سەرکەوتنێکی گەورەی بەخۆیەوە بینی. دووهەم کار کاری بەڕێوبەر ئەوە بوو کە چەند سایدێکی کردەوانێ و کە ڕاگرتنی ئۆتۆمبیلی لە دەستی ڕاست قەدەغە کرد. کاری سێوە سێهەم ئەوە بوو کە لە هەر لە سەردەمی بەڕێز عەمید فەرەیدوونە کارەکانمان کرا بە ئیمێڵکردن. یەعنی جاران ئەبوایە بەرید بڕۆشتایە بۆ شار و شارۆچکەکان مەسە بڵێن بەریدمان بڕۆشتایە تاخیر ئەبوو فەرمانی گرتنەکان تاخیر ئەبوو بەڵام بە ئیمێڵ کردن کارێکی زۆر ئاسانە ئەم کارانە هەمووی کرا بە ئیمێڵ و یەعنی توانیوێتی چەند بەرنامەیەکی تریش بۆ داهاتوو بۆ نمونە ترافیکەکان کامێرە پیادە بکرێت ئیتر کارمەند لەژێر ترافیکەکانە نەوەستێت و ئیشارەتی دەستی نەمێنێت بەڵکو لە ڕێی کامێرەکانەوە پیادە بکرێت. کاکە من قبوڵم نییە لە بەرچاوی منە پرسیارێک منیان لەکەن ئەزانی چۆن بینەر لەوانەیە بڵێ ها لە بەرچاوی خۆیانمە ناچارە عسکەریە وەسفی مدیرەکەی بکە من نامەیە حەقە لە پێش ئێمە پرسیارە لە دەزگایەکن کە سەر بە وەزارەتی ناوخۆیە و بێگومان نیزاماتیەکی زۆر قورسی هەیە. ئێمە دیسپلینی سەربازیمان هەیە، ئێمە وەک فەرمانبەری شارستانی نین، مەدەنی نین. کۆمەڵێک ڕێوڕەسم و یاسا و دیسپلینی سەربازی هەیە کە ئێمە لە هەڵسوکەوتی ڕۆژانەمان و ڕەفتارکردنمان جیامان ئەکاتەوە لە فەرمانبەرەکانی تر. لەبەرەوە ینی جیاوازیەکمان هەیە. زۆر ڕاستە شارەخان باس کۆمەڵی پرۆژێک بێگومان ڕێز ڕۆژبوویتە دەرەوە بۆی کە مازانانە ڕای خۆی بڵێ باس یەکێک لە شتەکانی کە گۆڕینی ئاراسی شەقامەکانی ناو سلێمانی بوو کە ئەم ماوەیە قسەیەکی زۆری لەسەرەوە بە تایبەتی خاوەن تەکسەکان ئەوەی ئەڵێن کە تەنیا ڕێگەی شوفێریان دوور کردوێتەوە ئەم پرۆژەیە تا چەند بەلای ئێوە سەرکەوتوو بووە؟ حەزەکەی بچینە بەشی ژمێریاری و وەڵامی ئێمەشمان لە ڕاستیا هیچ ئیشێک نییە لە دنیا تۆ بیکەی بڵێی من هەموو کەس ڕازیەکەم. بێگومان ڕاستە. یانی بڵێی ئەوە ئەمەش بەشی ئامارە، ئامار و پلانە. زۆر باشە کاکە ئەم بەشانە با بمێنن. حەزەکەین بچینە بەشی ژمێریاری دەمێکە باسی ئەەکەین سەبارەت بە گۆڕینی ئاراستەکانێ داهاتەکان بزانن لەگەڵ یا خەرجی بەڕێوبەرایەتەکە و بەڕێوبەری گشتی بە تایبەتی. گۆڕینی ئاراستەکان بە شێوەیەکی گشتی توانین بڵێین جەنجاڵی ناو بازاڕی کەم کردوێتەوە بەڵام هەنێک لە شەقامەکانی دیکەی خنکاندووە هیچ پلانێک هەیە یاخود پرۆژەیەکی تر هەیە پلانی B هەیە بۆی کە ئەم جەنجاڵیش نەمێنێ؟ لە ڕاستیا وەک من قسەکەم تەواو نەکرد وتم هیچ ئیشێک نییە تۆ بتانی کۆی خەڵک هەمووی ڕازی بکەیت ئەو گۆڕانکاری کە لە سەنتەری شارا کراوە بووە بە مایەی ئاسانکردنی هاتوچۆ لە ناو زۆنی سەنتەری شارا لە ڕاستیا لە کاتێکا کە لەم شارەیە ڕۆژ بە دوای ڕۆژ ژمارەی ئۆتۆمبیل زیاکە یانی هەر بۆ نمونە دە ساڵ پێش ئێستا لەگەڵ ئەمڕۆیە ژمارەی ئۆتۆمبیلەکانی پەس لە بەشی تایبەت کە لەم بەڕێوەبەرایەتیە تۆمار کراون چارەکە ملیۆنێک ئۆتۆمبیل زیای کردووە. ئێ ئەم چارەکە ملیۆنە ئۆتۆمبیلە گریمان گریمان 100 هەزاری گریمان 100 هەزاری لە شوێنی تر بن. هیچ پلانێک نییە کە بتوانن ڕێژەی ئۆتۆمبیل جێگیر بکەن بۆ نمونە جار گواستنەوەی گشتی لەم هەموو تەکسیەوە کەم بکرێتەوە بۆ میترۆ و پاس و یاخود هێڵی زیاتر. جا تۆ یارمەتیم بە با من تەواوی کەم یانی ئەڵێم ئەم ژمارە زۆرەی ئۆتۆمبیل بەس لە بواری مەسەلەن بەس لە بواری. تایبەت. ئای ژمارەی ئۆتۆمبیلی تەکسیش بە هەمان شێوە زیایی کردووە، مەسەلەن 3-4 هەزار ئۆتۆمبیلی تەکسی هەبووە، ئێستا نزیکەی 20 هەزار ئۆتۆمبیلی تەکسی تۆمارە. بار و کرێ هەموو ئەوانەی تر بە هەمان شێوە. لەگەڵیا لە بەرامبەر ئەو ژمارە زۆرەیە جادە و شەقامەکانمان هیچ زیایی نەکردووە، هیچ گۆڕانی بەسەرا ناتوە لە نە بە تایبەتی ناو شار، ناو سەنتەری شار، ئەو زۆنەی کە ناو سەنتەرەکەی و دەوری سەنتەرەکەی وەکو خۆی وایە. پێویستمان بەوە بوو چەندین overpass و underpass مان هەبوایە، نیمانە. پێویستمان بەوە بوو گواستنەوەی گشتی هەبوایە بۆی خەڵک ئۆتۆمبیلەکانی بەکار نەهێنێ، هەمووی نیمانە. لە غیابی هەموو ئەمانە ئێمە چیمان کردووە؟ هەندێک گۆڕانکاریمان کردووە لە مەساری هاتوچۆکانە، لە ڕێچکەی هاتوچۆکانە. ئەمە وای کردووە تۆزێ هاتوچۆ ئاسانتر بووە لە ناو زۆنەکەی ناو سەنتەری شارە. چەندە خەڵکێک هەیە ئەوەی تۆ جەناب باسێکی هەندێک کەس گلەییەکە، دە ئەوەندەش خەڵکیش هەیە دەستخۆشی کردووە و پێی باشە و ئەڵێ کارێکتان کردووە کە زۆر زۆر باشە. زۆر ڕاستە. و ئەوە ڕایدانایە بەڕێوەبەری ژمێریاری ئێوە هەر بە دوای ئەوە گەڕێن بزان داهات چەنە و چییە و چی نییە، ئەوە هەموو پرسیارێکی لێ بکەن. سڵاوتان لێبێت. چۆنی؟ نەخێر ڕاستاوین. دانانیشین بەس بە کورتی چەند پرسیارێک لە بەڕێز دەکەین، ئەمانەوێ بزانین کە داهات و خەرجەکانی ئەم بەڕێوەبەرایەتیە بە شێوەیەکی گشتی چۆنە و بە تایبەت خەرجەکانی کاک عەمید فەرەیدون و لە بەکارهێنانی بەنزین و لەو سەفەرانەی کە ئەیکا بۆ خواردن و هەموو ئەمانە. سوپاس بۆ ئامادەبوونتان. دیارە داهاتی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بە پێی ڕۆژە، ڕەنگە لە ئێستایا داهاتی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی بە شێوەیەکی گشتی زیای کردبێ، هۆکارەکەشی بۆ وا گەڕێتەوە ڕۆژانە مامەڵەی هاوڵاتی زۆرترین مامەڵە زیاتر جێبەجێ ئەکرێ. لە ڕەنگە لە ڕۆژێکە لە ڕابردووە ئەگەر 200 مامەڵەی تۆماری یەکەم جار بە کۆتای ئیش گەیشت بێ ئێستا 400 بۆتە دوو هێندە داهاتمان بە شێوەیەکی گشتی زۆر زیای کردووە. لە چاو کارەکەمان. سەبارەت بە نەسرێ خۆتان ئەزان لە دوای دروستبوونی ئەزمەی داراییەوە نسرێ بە شێوەیەکی گشتی لە هەموو بەڕێبەراتەکان زۆر زۆر کەمی کردووە لە ئاستی پێویستانە بەڵام خۆشببختانە بە هەوڵ و ماندووبوونی بەڕێوبەری هاتووی سلێمانی و بەڕێبەراتی هاتووی سلێمانی بە گشتی وەزارەتی ناوخۆ پاڵپشتمان بووە. ڕەنگە لە هەندێک لە فەرمانگەکانی کە باشتر بین وەکو خەرجی لێتان چۆن باشترن یانی؟ لێتان ناشارن نەسری مانگانەی بەڕێز بەڕێوبەر لەوەتەی جەنابی کاک فەردوون هاتووە ئێستا بەدەر لە دوو خەرجیمان هەیەمە خەرجێکمان هەیە حکومی خەرجێکمان هەیە لامەرکەزی بۆ وەکو پەرەپێدانی هاتوو بەکاردێ لە ئێستادا 5 ملیۆن دینار نەسرێمان هەیە لەبەر دەستی جەنابی بەڕێوبەر بۆ بەڕێکردنی ئیش و کار و باری ڕۆژانە 5 ملیۆنی دیناری کەمان هەیە نەسرەی لە حکومیەکە شەر بۆ بە هەمان شێ بۆ هەموو پێداویستەکانمانەوە پارەی بەنزینمان هەیە. هەردووکی هەر حکومیە مەبەستی مەرکەزی و لامەرکەزیە. کۆی گشتی داهات نەسرەی ئێمە 10 ملیۆن دینارە بۆ مانگێک بەدەر لە بەنزین و سیانەی سەیارات و قەرتاسیە بۆ سەرجەم مەساریفەکانی کە لە ئێستا دە ملیۆن دینار نسرێمان هەیە. بە شێوەیەکی گشتی خودی کاک ئەمید نەریمان مەسروفی چەنە؟ هەم لە کاک ئەمید فەرەیدون ببورە. مەسروفی وەکو مەسروف نیەتی نازم باسی چیەکەی مەبەست. مەسەلەن لە بەنزین لە هاتوچۆ هەموو ئەمانە. ئەفسەرێکی ئەم بەڕێوەبەرایەتیە بە پێی عەدەدی کیلۆمەتر بەنزینی بۆ خەرج ئەکرێ هیچی کەی بۆ خەرج ناکرێ. لە ماوەی ئەم شەش مانگەیا کە دەست بەکار بووە چەند مووچەی تەواوی بەڕێوەبەری گشتی وەرگرتووە؟ بەڕێوبەری هاتوچۆی پارێزگای سلێمانیە لەوەتی دەست بەکار بووە پێم وا بێت ئێستا معاشی مانگی دوانزە وەرەگرین وەکو هەمومان موچەی تەواو یعنی بەبێ پاشە بەبێ پاشەکەوت کوا موچە درەوە هاوڕێکیان مەبەستم هیچ موچەیەکی بەبێ پاشەکەوت وەرنەگرتووە وەکو هەموو کارمەندەکان هەموو کارمەندێکی حکوومەتی هەرێم بە تایبەت با من باسی بەڕێوەبەرایەتیەکەی خۆم بکەم، بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای سلێمانی سەرجەممان یەکسانین لە دابەشکردنی مووچەیە. ئەوە هەر لەبەرەوەی پرسیاری بەنزینت کرد و پرسیاری بەنزینە کرد من خۆم بەرچاوڕوونیەکەم ئەوێ ڕەنگە ئەوە ئاگای لێ نەبێت. من ئۆتۆمبێلە سەربازیەکەوە ڕۆژانە پێی دێم و ئەڕۆم بەپێی ئەوە بەنزین وەرەگرێ ئۆتۆمبێلەکە. ئۆتۆمبێلێکی تری تایبەتم لەلایە کە بۆ دوای دەوام من بۆم هەیە بەکاری بێنم وەزارەتی ناوخۆ پێی داوم وەک هەمرو بەڕێوبەرێکی تری هاتوچۆی پارێزگاکان من. سێ مانگ و شتێکە ئۆتۆمبیلم لەلا یەک جار بەنزینم بەبڕە. زۆر ڕاستە. لە ماوەی سێ مانگی ڕنی ڕابردووە یەک یەک تەنکی بەنزینی بۆیە پرسیاری مووچەکەمان کرد بەڕێزتان کە شەش مانگە دەست بەکار بوون تۆش وەکو هەموو کارمەندەکانی تر بە پاشەکەوت کراوی بێگومان مووچەت وەرگرتووە و ئەمە پرسیارێکی زۆرە لای هاوڵاتیان. ئێستا بگەڕێینەوە نووسینگەکەت لەبەرئەوەی دڵنیام ئێستا مامەلاتێکی زۆر لەوێ کەڵەکە بووە. فەرموو. ڕای چەند هاوڵاتیە وەرگرم کە دەمێکە لە نووسینگەکە چاوەڕێتن و بەشی زۆریشی تاوانەکەی ئێمەین. خەتای ئێوەیە ئەو گلەیەکە ها بەڕێزان گلەیی لەم کامێرامانەوە بەرنامەیە بکەن ئیشەکەی ئێوەی داخست. ئێمەیان لەسەر منە لەبەرەوەی بەرنامەیەکی تایبەتمان هەبوو حەزیشەکەم لە بەڕێزەوە گەر دەست پێ بکەین ڕاچیە لەسەر ئەدای کارکردنی کارمەندانی ئەم بەڕێوەبەرایەتیە کاک ئومید فریدون ئەیەوێ ڕاستەوخۆ تێبینی و سەرنجەکانتان بنووسن. وەڵا ئێوەی ڕازی بێ بەهۆی جەنجاڵی و ئەمانیش ئیشەکانیان بە پێی پێویست ئەکەن بۆ خەڵک یان ئیشی خەڵک ڕاپەڕێن. هیچ تێبینیەکە نییە؟ هیچ تێبینیەک نییە نەوەڵا هیچ گلەیەکیشم نییە چونکە خۆم بە زۆری سەردانی ئەم دایرەیەکەم و ئیشەکانم ڕۆشتووە بە پێی پێویست. بەوەرە. بە شێوەیەکی گشتی سەرجەم مراجعەکان ئەتوانم بڵێم خۆشبەختانە گلەیەکی ئەوتۆیان نییە و زۆرترین گلەیەکان لەسەر قەرەباڵخییە. دەی سەرکەوتوو بن. لەشتان ساغ بێت. لەشتان ساغ بێت. سەرچاو.